دوێنێ شەو چەکدارانی داعش لە سێ قۆڵەوە هێرشیان کرد سەر ڕبایەکانمان دوو پێشمەرگەی قارەمانمان شەهید بوون بەڵام لە ئەنجامی ڕوبەڕووبوونەوەی پێشمەرگەکان و ڕبایەکانمان بوون لەگەڵ چەکدارانی داعش فراغێکی ئەمنی هەیە لە بینی ئێمە جێشی عراقا ئەوان ئیسپادیان لەو فراغە کردووە لە بینی ئێمە و جێشی عراقا بە ئارەزوی خوانیەن و ئەچن و لە ناو دارستانان ئێمە هەوو دارستانە بە ئێمە کۆنتۆل ناکرێت و جێشی عراقی جادەی گرتووە نایەتە ناوەوانێ و ئەمانە دەستکێشیان هەیە لەوێ ئەگە کەسی یارمەتی دەریان نەوێت لە هیرۆ نایەن بۆ ئەیرە لەو مەسەر لە ئەسلاحەوە لە ئەسلاحەوە لە شێخباوە ئەگە کەسێ دەستکێشیان نێت و کەسێ یاریدە دەریان نێو لێرە ناتوان لێرە تەقە بکاو بگەڕێتەوە بۆ شوێنەکەی خۆی ئەو ژوورە ئەو ژوورە زاکی